لە حەدیسێکی صحیح مسلمدا هاتووە، لە ڕۆژی قیامەتە خوای گەورە ناز و نیعمەتێکی زۆر بیری بەندەکانی دەخاتەوە. خوای گەورە دەفەرمێ فڵان شتم بە تۆ بەخشی، فڵانم پێت بەخشی، فڵانم پێت بەخشی. خوای گەورە دەفەرمێ ئایا ئەی فڵان کەس گومانت وابوو کە دەگەی بە من ئەم ڕۆژە سەختە لە پێشتە؟ گومانت دەکری ئاوا محاسبە بکری لەسەر ئەم هەموو شتە؟ گومانت ئەکرد کە ڕۆژێک دێ بەرەو ڕووی من دەبیتەوە؟ دەڵێ نەخێر. خوای گەورە دەفەرمێ فإنی أنساک کما نسیتنی، هەروەکو چۆن تۆ لە دنیادا منت لەبیر کرد، ئەم ڕۆژت لەبیر کرد، ئەم بەیەگەیشتنت لەبیر کرد، ئەمڕۆ منیش تۆ لەبیر دەکەم، واتە واز لێ دەهێنم لە ئاگری دۆزەخدا. بۆیە ئەوە وەعدی خوایە، تۆ هەر بڵێ خوا غەفور و ڕەحیمە. خوا وەعدی داوە هەر کەسێک قیامەت لەبیر بکا و هەوڵی بۆ نەدا منیش لەبیری دەکەم. تەواو ئەبێ سزاکەی بچێژی.